زولفی پەرێشان بۆ یار پەسەندە، داوی دڵانە و بۆ ملکەمەندە. پریشانیەکەی بەختی کوردانە، کەس ڕاناکێشێ و خۆی سەرگەردانە. ئۆی زەنگی یەکن لە بنیاتەوە، شانەیش ناتوانێ لێکیان کاتەوە. خۆزگە وەک تووچی قوڵە ڕەشە بووی، لە ئاڵاینە یەک هیچ تێک نەدەچووی. شۆخ و شەنگی یار بە دەمی تەنگە، دەمی فراوان بۆ جەماڵ نەنگە. بەش و نەسیبی کوردەمی یارە، ئەمەندە تەنگە دەم بە هاوارە. ئاسمان ملی دانەواندووە، کورد دانانەوێ بۆیە ماندووە. دەیگەڕێت خوا با هەر سەربەرز بێ، نەنگە بۆ گیانی بە ترس و لەرز بێ. لە ڕێی میللەتدا مردن مەردیە، مردن مردنە لینگۆ فرێ چییە؟ ئازادە سەری کەوتە کڵێشە، بێستوونی ستەم ئەڤڕین بە تێشە. بەڵام داخەکەم ئێمە فەرهادین، بە تەفرەی شیرین وا ڕەنج بەبادین.